هەموو ئەو ئۆتۆمبێلانەی کە ڕۆژانە بەرهەم دێن پێویستیان بە سیستەمێکی وەستێنەری تۆکمە هەیە بۆ هێواشکردنەوە و وەستاندنی ئۆتۆمبێلەکە. شارەزایانی بواری ئۆتۆمبێل بە سوود وەرگرتن لە یاسای پەستانی زانا باسکاڵ، کارئاسانیەکی باشیان کردووە لە وەستاندنی ئۆتۆمبێلەکاندا. ئەم سیستەمە لە چەند بەش و پارچەیەک پێک دێت کە ئەوانیش ڕاگری فلنجە یاخود تاس کە لە ڕێی چەند برغۆیەکەوە ڕاگیریان دەکات. یەکێکی تر لە بەشەکانی فلنجەکانن کە لە پەپکەیەکی ئاسنی زۆر بەهێز داڕێژراوە و دەورێکی کاریگەر و سەرەکی هەیە لە هێواشکردنەوە و وەستاندنی ئۆتۆمبێلدا. لەبەرئەوەی ئەم فلنجانە بە ڕێژەیەکی زۆر گەرم دەبن لە کاتی ئیستۆپکردندا، بۆیە پێویستە و باشتر وایە ڕاستەوخۆ ئاوی پێدا نەکرێت چونکە دەبێتە هۆی خواربوون یاخود تەقینی فلنجەکان و هۆکاری سەرەکیە بۆ لەرزاندنی سوکان لە کاتی ئیستۆپکردندا. چەند بەشێکی تر هەیە کە بە شێوەی گروپ کار دەکەن پێکەوە، بوونی کێشە لە هەر یەکێک لەم بەشانەدا کێشە لە تەواوی سیستەمی ئیستۆپەکەدا دروست دەکات کە ئەوانیش پێک دێت لە ڕاگری بانسەکان و پیمی ڕاگری بانسەکان و لاستیکی بوشەکان و بانسەکانی دەرەوە و ناوە و پەستێنەری بانسەکان. پەستێنەری بانسەکان لەگەڵ پیمی ڕاگری بانسەکاندا بەردەوام پێویستیان بە جوڵە هەیە، بوونی کێشە لە هاتووچۆی ئەم دوو بەشەدا دەبێتە هۆی jam بوونی تەگەر و ئیستۆپ بە باشی نایگرێت، بۆیە پێویستە هەموو بانس گۆڕینێک چێکی پەستێنەر و پیمی ڕاگرەکان بکرێتەوە و بە شێوەیەکی زانستی بانسەکان بگۆڕدرێت و گریزی حەراری بۆ چەورکردنی پیمەکان بەکاربهێنرێت. بەپێی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لە سەرەتای شەش مانگی ساڵی 2016 دا 513 حاڵەتی ڕووداوی هاتوچۆ ڕوویداوە کە ئەگەر 32 حاڵەتیان بەهۆی مەینوشینەوە بووبێت 45 حاڵەتیان بە هۆکاری تر بووە. یەکێک لەو هۆکارانە خراپبوونی بانس و فلنجە و نەوەستانی ئۆتۆمبێلەکەیە بەهۆی تێکچوونی سیستەمی وەستێنەری ئۆتۆمبێلەکەوە. بۆیە دەچینە لای وەستا جەمال کە زیاتر لە 15 ساڵ شارەزایی هەیە لە گۆڕینی بانس و تۆرنەکردنی فلنجە و تاس. وەستا جەمال ئەم سیارە ئێستاوە ئەتەوێت فلنجەکەی کەیتەوە و بانسەکانی بۆ بگۆڕی. بەڵێ. باشە. هۆکاری زیاتر خراپبوونی ئەم بانسانە چییە؟ هەر بانسەکان عادی یان شێوازی بە ستۆپکردنە یان چی هۆکارێکە بێتە هۆی خراپبوونی بانسەکان بە تایبەت؟ فلنجەکان یان بانسەکان خەلەلی فلنجەکان کە دروستە بێ زۆربەی کات لەو بانسانە بانسی عادیە بەسرێ کە بانسی عادیە بەسرێ بانسێکی وا نابەسرێ کە بانسێکی بێکە ئیسفادە لەو فلنجانە بکە فلنجەکانیش ئیسفادە لەو بانسانە بکە. خەلەلەکەی لەوایە ئەم بوشە ئەم بانسانە کە ئەخرێتە سەری عادیە یعنی هەیە بەعزە کەسێک هەیە ئیمکانەتی ئەوەی نییە بانسێکی ئەسلی بکڕێ بیخاتە سەری بانسێکی ئەسلی لە دەوری 40 دلارە ئەگەر دەرەجە دوی دەرەجە دووەکەی بکڕێ لە ئەسلەکە تۆزێ باشترە تۆزێ خراپتر یەک تۆز ئەوە بکڕێ فەرقێکی کەمە بەس ئەگە بانسێکی هەیە عادیە کڕێ ئەچی ئەگەڕێ بۆ نوعێکی هەرزان بەس هەرزان بێ بەس هەرزانەکە قیمەتی نییە. باشە عادیەکە هەر ئەڕوا یان خەلەل لەم فلنجەیەشا دروست خەلەل لەم فلنجەیەش دروستەکە ئەم فلنجەیە ئەو موادی بانسا هەیە موادی ئاسنی زۆر تایە ئەو موادە ئاسنە تەسیرەکاتە فلنجەکان فلنجەکان خوارەکە فلنجەکان خوارەکە و فلنجەکانە خواکە فلنجەکەی خوات لێوارە دروستەکە ئەم لێوارە حکمی ئەم لێوارە چەند ئەم لێوارەی هەبوو دروست بوو لێرایە ئەم فلنجە خوارە بە یەک قیاس ناڕاتە خوارەوە بڵێ دابەزیوە ئەم بازە لێ ئەخوا کە لێ خوات ئەو بە حکمی ئەو لێوارە کە دروست بووە ئەو فلنجەیە خوار بووە. ئێستا عەزێت نەبێ ئەتوانی بانسەکان بکەرەوە باسی پێمزانێکی ئەم بانسانە ئێستا حاڵی حاضر ئەم بانسانە بانسی تیا ماوە وەکو بڵێ بانس بانسی تیا ماوە ئایا ئەم بانسانە بڵین چاکە یان خراپە ئەبێت لەمە لە خاوەنەکەی بەڵێ مارکەکەیمان نییە بەڵام ئیستا با بڵێین ئەم بانسانە بەڵێ ئەمە تا چ ئاستێک بڕوات بۆ نمونە شۆفێر چۆن بزانێ ئەم بانسانەی خراپ بۆ بێ ئەوەی بانسی تیا ماوە لە حکمی ئەوەی کە تۆ بدەوێ فەحسی ئەو بانسانەکەی ڕۆنی ستۆپ ڕۆنی ستۆپ دابەزێ حکمی لە ڕۆنی ستۆپەوە دەرەکەوێ لە ڕۆنی حکمی ڕۆنی ستۆپەوە دەرەکەوێ. وەستا محەمەد ئەم بانسانە ئێستا مە بانسی ئەو جۆرەیە کە بە فلنجە ڕاگیرێت ئیستۆپەکەی ئەمانە. داکوتینەوەیان هەیە وەکو بانسی گەورە یان هەر یەکسەر ئەگۆڕدرێت؟ ئەمانەی کە دیسکە بڵێن ئاوا تەختە ئەمە نا داناکوترێتەوە ئیلا ئەبێ بگۆڕدرێ لە کاتێکا کە تەواو بێ لە سا بیستی بمێنێ نەگاتە سەر ئاسنەکە لەبەر کاتێک گەشتە سەر ئاسنەکە فرنجەکەش سەقەتەکە. یانی ئیستا بۆ نمونە ئەم بانسەکە پێک هاتووە لەم گۆشتە و لەم ئاسنە بەس ئەوەنەی بڕوات یان. لە سا بیستی بمێنێ باشە خۆی ئەمە بڵێ لە سا سا لە سا بیستی بمێنێ ئەبێ بیگۆڕی بۆی بەر فرنجەکە نەکەوێت فرنجەکەش لەو کاتە سەقەت نەبێ بە تایبەتی لە ساری گەورەیە. تۆزێکی بمێنێ باشترە بیگۆڕیت لەبەر ئەوەی فلنجەکە بە سەلامەتی بمێنێتەوە ئەگەر وانەبێ فلنجەکەش سەقەت دەکا ئەو کاتە ئەبێ بە دوو ئیش. جۆر خراپبوونی ئەم بانسانە هۆکاری خراپبوونی ئەم بانسەن چییە جگە لە ڕۆشتنی بۆ نمونە ئەم بانسە جگە لەوەی کە ئەم گۆشتەی تەواوە بێت چ هۆکارێکی ترەی واکە ئەم بانسە خراپ بێ و بیگۆڕیت؟ ئەم بانسە بەدەست سایەقەکەیە ئەتوانێ وای لێ بکا بەشی مانگێک بکا ئەتوانێ وای لێ بکا بەشی ساڵێکی بکا سەرعی ڕۆشتن سەرەکی ترینە لەوە بە تایبەتی لە هەوراز هاتنە خوارەوەیە بە گێڕی یەک و دوو بێتە خوارەوە قورسی کات یارمەتی بانسەکایە نەک بە نگۆ stop و بانسەکە گەرمە بێ ئەو کاتە stop ش ناکرێت. یانی مەرج نییە بۆ وەستانی ئۆتۆمبێل ئیلا هەر stop بەکار. نەخێر نەخێر ئەتوانین بە گێڕ ڕێواشی کەیتەوە بە تایبەتی سەیارەی بارهەڵگر سیتەنی پێ لە شوێن شاخێکەوە یێتە خوارەوە بە گێڕی یەک و دوو یارمەتی بانسەکایە ناڵە فرنجەکە بسووتێ ناڵە بانسەکەش گەرم بێ. مەوادی ئەم بانسانەی ئێستا کە دروست ئەکرێت وەکو با بڵێین مەوادە ئەوەلیەکەیان ئەگەر شتێکی پێکهاتەکانی بەڵێ. کرافیت لە جاران ئەزبێزی تێکرا ئێستا ئەزبێز مەنع کراوە لە عالەم ئەزبێز تێ ناگرێ. ئەزبێز ئەو جۆرە بوو کە ئەگەر زۆر گەرم بوایە گڕی ئەگرت یان ئەسووتا ئەوە بوو هۆکارەکەی. یارمەتی ئەوەیە کە گەرم بێت تەحەمول کات بمێنێتەوە بانسەکە ئەو ئەزبێزە ئەوە و بەڵام ئێستا گۆڕاوە مادەی کرافیت و بۆ مادەی مەوادی ئەوەلی ئەلەمنیۆم و ئەمانی تێکەڵاو ئەکرێت لەگەڵ هەویرەکە ئەیشێلن و ئەو بانس بازێ جار ژووردە ئاسنی تێ ئەکرێت لە زۆر شەریکە. ئەو بانسانەی کە ئاسنیان زۆرە باشترە یان ئەو بانسانەی کە ئاسنی کەمە؟ ئەو بانسانەی ئاسنی کەم بێ باشترە لەبەرئەوەی نەرمە و زووش تەواوە بێت یارمەتی ئەوە سارەکە باشتر بوەستێتەوە. وەستا جەمال لە بازاڕا هەیە کابرا پێش ئەوەی بانس بکڕێ ئەم دوو بانسەیەنێ ئاوا یا لە یەک و سەیری ئەکات ئەگەر تۆزی کرد ئەوە چاکە گەر تۆزی نەکرد ئایا ئەوە دەلالەتە لە باشی بانسەکە؟ ئەوە دەلالەت دەکات لە نەرمی بانسەکە. بانس هەتا نەرم بێت چاکترە وەک لەوەی ڕەق بێت ڕەق بێت stop ناگرێ بە تەواوەتی. یانی نەرمتر بێ باشترە. نەرمتر بێ باشترە ئەمە بە نیسبەت بانسی پێشی ئۆتۆمبێل کە دیسکە هەشە بانزە بانزی ئەمانەینی ناو تاسە ئەمانە دا ئەکوترێتەوە. یانی جگە لە بانز ئەمانەش هەیە. ئەمانەش هەیە دا ئەکوترێتەوە بۆ ئەمانەی کە ترێلەر ڕاکێشی عەربان و ئەمانە دواوەیە ئەمانە دا ئەکوترێتەوە لە حاڵەتێکا خراپ بێت چبنەی بتەقێ چبنەی بتەقێ ئەم بانزە چەورە بێت کە چەور بوو stop ناگرێ ئەو کاتە. لە حاڵەتێکی تریشا کە سیارە ئەیشۆن پێویستە تەگەرەکان نەشۆن لە پێشە ئەو فلنجەیە خوارە بێ ئای پیاگەن ئەوش گەرمە خوارە بێ و ئەبێتە هۆی ئەوەی فلنجەکە ینی باشتر وایە کاتێک کە ئۆتۆمبیلێک بۆ نمونە بۆ ماوەی 100 کیلۆمەتر 80 کیلۆمەتر ڕۆیوە دوای نەیرێ لە ئاو یان ئاوی بەرنەکەوێ فلنجەکان بۆ ئەوی خوار نەبێت. بۆ ئەوەی خوار نەبێت حتمما نابێ بشۆرێت لەبەر ئەوەی خوارم دامی بە سیحەت فێنک بێتەوە. لەبەر ئەو هۆیانەیە ئەگەر بانس خراپ بێت. فلنجەی سەیارەی گەورە تۆرنە ئەکرێ وەک سەیارەی بچوک؟ نا تۆرنە ناکرێت لەبەوەی تۆرنە ئەکرێت لە حاڵەتێکا کە دەست نەکەوێت بەڵام تۆرنەشکرێت خەفیفە بێت بەر تەحەمولی ئەوە ناکات ناتوانین تۆرنەی کەی. ئاساییە گەر جارێ دوو جار تۆرنە بکرێ گەر لار بوو یان خراپ بوو؟ نا پێویستە بگۆڕدرێت نابێ بە هیچ شێوەیەک بەڵام سەیارەی فلنجەی سەیارەی گەورە تۆرنە بکرێت. ئەی سەیارەی بچوک تۆرنە ئەکرێ ئەی تاسی؟ تاس تۆرنە ئاکرێت تاس موشکیلەی نییە لەبەرئەوەی بانسە بانس وەکو دیسک نییە دیسک سەریع وەستاننە زوو وەستێتەوە بەس بانسەکە وا نییە تۆرنەی کە توان دوو جار تۆرنێکی سێ جار تۆرنێکی هەر جاری ملیمێکی لێ بگریت دەتوانی ئەوە بکەی بەڵام بۆ مەسەلەی دیسکی فلنجەی ساری گەورە ناتوانانی تۆرنێکی بڕۆی هیچ باش نییە و تەحەمولی ئەوە ناکات. جگە لەو هۆکاری خراپبوونی فلنجەکە جگە لە هۆکاری چەوربوون هۆکاری تر هەیە کە وا بکات بانسەکان زووتر بڕوا خراپ بێ یان نەوعیەتی بانسەکەی وا ئەکات زووتر نەوعیەتی بانسەکە ئەگۆڕێ بانس شتێکی زۆر سەرەکیە لە سەیارە پێویستە زۆر ملاحەزەی لەسەر بکرێت بانس ئەوەیە کە لە سەریعێکی زۆر سەریع ئەوەستێنێتەوە ئەگەر بانستیانە بێ ئەم سەیارەیە تووشی ڕووداوێک دەکات تووشی لەوانەیە تووشی وەرگەڕانت بکات. قەت هەبوو ئەو حاڵەتە بێتە لای تۆ هیچ ئەم بانسەی پێوە نەمابێ یان ئەمەی پێوە نە ئەم گۆشتە گۆشتەکەی پێوە نەما بەس ئاسنەکە ببێ یان ئۆتۆمبێل هەیە ئەڵێن گڕی گرتووە بەهۆی ئەوەی کە بانسەکانی تەحەمولی نەکردووە. جاری وایە بانسەکە زۆر ئەسوورە ناسوور لە ناوە گڕەگرە بێتە هۆی گەرم بوون و گڕەگرێ سوورە بێتەوە بە دەنک کەو ئەو حاڵەتانەش ئەوەش ئەبێ ئاگاداری. یانی ئەستووری بانسەکەش ئەگەر زیاد لە پێویست بێ. جام بوونی ئەو spring و شتانەی لە ناو بانسەکە هەیە بە تایبەتی. یان ئەمە دەبۆیە پاڵی بۆنە ئەو دەبۆیە کە جام بێت ئەمە نالێ بگەڕێتەوە کە نەگەڕاوە گەرمە هۆی گەرمبوون و سوستانی تەگەرەکە زۆر جار باریق ژەی سوێنەوە باریقی کوژێنەوە زۆر جار. یانی گۆڕینی بانس بەس گۆڕینی ئەوە نیە ئەمە دەرکەیت و بانسێکی تری خەیتە سەر ئەبێ ئەو بستنانە و ئەو بوشانە هەمووی جوان چێک بکرێتەوە. جوان ئەبێ ڕێک و پێک بکرێتەوە ئەو کاتە بەسرە لەبەرەوەی سەرەکیترین بەشی سارە بانس بە بێ بانس ناتوانانی سارە لێخوڕی بە تایبەتی سارەی گەورە وەک ساری بچووک نییە بڵێ بە گێڕای گرم و ئەوەسێتەوە ساری گەورە بەس بیستەنەوە بە سیتەنەوە ناتوانانی بۆسێتەوە ئللا بانسەکان ڕایگرێتەوە لەبەر ئەو هۆکارەیە بێ زۆر وریای بانس بین. یانی بە شێوەیەکی گشتی با بڵێین کیلۆمەترێک دانراوە بۆ بانسەکان کە بگۆڕدرێ یان بە پێی ڕۆشتنی سارەکە دەورە بینێت؟ باشترین حاڵەت لە شەش مانگ جارە بانزی ساری گەورە بگۆڕدرێ زۆر زۆر باش لە شەش مانگ جارێکە پێویستە بگۆڕدرێ تەواو بێ و تەواو نەبێ باش بێ و باش نەبێ ئەبێ شەش مانگ جارێ بگۆڕێ لەبەرەوە تەحەمولی لەوە زیاتر نییە. ڕۆنی ستۆپەکە سەیریکە ڕێزمەیە بۆ ڕۆنگۆڕەکان بۆ بەعزە کەسێک ئەچێ ڕۆنە کاتەوە ناو دەبۆی ئیستۆپەکە ڕەبێت دەبۆی ئیستۆپ ڕۆن بە هیچ شێوە تێکرێتەوە ئەگە بدەوێت لە حاڵەتێکا ڕۆن ئیستۆپ تێکەیتەوانێ ئەبێ بێ فەحسی ئەم دەبوانە بکەیت ئەم دۆبانوە واشەری تیا چبنەی تیا ئەم چبنانە ئەم واشەرانە لە ناوەوە ستۆک نەبوو بێت ڕۆنیستۆپ نەڕژا بێت لەو حاڵەتەیا ئەتۆ تێکەیتەوە ئەڵێی مەمۆقەت ئەڕۆمە تا شۆنێک شۆنێ جێبەجێی ئەمە ئەکەم بەس ئەگەر سەیرێ کرد و چەوری نەیابوو لە تەگەرەکانە هەمووی فەحس کرد لەناو دەبۆکە لای دەبۆکەوە فەحسێک کرد کە چەوری نەبوو هیچ شتێ ناکەی تۆ هەوڵ بۆ چی بۆ کاتێک ڕۆنی ستۆپ تێیەکەیتەوە ئەگەر لێچوون هەبێ ئەگەر لێچوون نەبوو بانسەکانێک کەم بووە دەلالەتە لە ڕۆشتنی بانسەکان بانسەکانە ئەو کاتە ئەیەی تەگەرەکان ئەکەیتەوە تەگەرەکان ئەکەیتەوە گەر بە حوکمی گە ویلکەپ بێت ویلکە بێ لە کویلکەپەکەوە جار بە جار دیارە جار بە جارێکی ویلکەپیش دیار نییە. ئەم جۆرانە دیار نییە بێت تەگەرەکەی بۆ بکەیتەوە ئینجا فەحسی. ڕەحمەت لێ بێ بێت تەگەرەکە بکەیتەوە کە تەگەرەکە و گدەوە ئەو کاتە دەرەکەوێ ئێستا بە حوکمی ئەمە ئێستا ئەمە نیوە عومر بووە نیوە عومر تۆزێ ئەمە بانسێکی تازەیە ئەمەیان بانسێکی. ئەمە تازەیە ئەمە کۆنەیە ئەمە کۆنی سەر سەیارەکەی ئەم کۆنی سەر سەیارەیە بە حوکمی ئەوەی کە ها سەیری کە نیوەی ڕۆشتووە. نیوەی ڕۆشتووە نیوەی ماوە. باشە وەستا جەمال یەک شتی تر ئەم بانسانە هەنێک کەس هەیە بانس ئەڵێ نەڕوا باشە یان هەیە ئەڵێ زوو بڕوا باشە ئایا کامیان ڕاستە بانس زوو بڕوا باشە یان زۆری پێ بچێ بۆ مقاوەمە بکات مێنێتەوە لەسەر بانس کە بۆ بانس فەرقی هەیە بانسێک هەیە زۆر زۆر ئەمێنێت و هەر ناڕوا ئەوە هەر عادیە مادێکی ئاسنی زۆر زۆر تایە ناڕوا من ناڵێم زۆر نەڕوا زۆر بڕوا سا ئەسڵی شەریکەی هەیە مقاوەمەی زۆرە مقاوەمەی بەلانی کەمەوە سیارە هەیە 40,000 35,000 کیلۆمەتر پێ ڕۆی. یانی ئەگەر شتێکی باش بێ ئەبێ تا 3000 کیلۆمەتر ئەگەر ئەسڵی شەریکە ببەستیت بەلانی کەمەوە 30,000 بۆ 35,000 کیلۆمەتر پێ ڕۆی. باشە وەستا جەمال ئەم قاعیدەی بانسەکان ئەو بوشانە هەنێ بوشی تیایە گەر بتوانی عەزێت نەبێ ئەو بوشە دەری بکەی بۆ ئەوەی بیبینی. ئێستا ئەم بوشە ئەوە جامە؟ ئەمە سە حاڵی حازر جامە ئەمە حلی ئەوە چییە بۆچی جام بووە ئەمە جام بوونی ئەمە کە هەموو کاتێ بانس کە ئەگۆڕێت کە بانس ئەگۆڕێ ئەبێ ئەمە بە گریس گریسی لێبێ ئەوەی سە وشکە ئەوە زۆر وشکە وشک و برنگە ئەم وشک و برنگە لێراوێ بە چی ئەبێ بە ژەنگێک ئەم ژەنگە ئەبێ بە سەبەبی نەگەڕانی ئەمە ئەم دەبۆیە بە چی ئەگەڕێتەوانێ لە حاڵەتی ئیستۆپە ئەم دەبۆیە بە چی ئەگەڕێتەوە بە حوکمی ئەم بوشە ئەم بوشە نییە کە کە ئیستۆپ بگرت پێ لەسەر ئیستۆپە لابرد ئەم فرنجە حەرەکەت ئەکا کە حەرەکەتی کرد ئەمە پاڵ بەم بەوە نییە بەم دەبۆوە نییە دەبۆکەوە نییە ئیباتە ناو ئەگەر حوکمی ئەوەی کە ئەم بوشە جام بوو ئەمە ئاوە کەلەپچەیە کراوەتە دەستی بە هیچ شێوەیەک دەبۆکە ناگێڕێتەوە کە دەبۆکەشی نەگێڕایەوە ئەم تەگەرە قورسە بێ فلنجەکەش گەرمە شێوە جامبوونێکی لێ فلنجەکەش گەرمە بێ کە گەرمیش بوو دوای ئەوەش ئەم بانسە ستۆکەکە. یانی زۆر حاڵەت هەیە بانس گڕەگرێ بەهۆی نەگەڕانەوەی ئەو بستنە و جامبوونی ئەم بوشەیە ئێستا مە حالێن ئەوە ئەگەر لە چەند جاری پێشووترا ئەگەر بگۆڕدرایە. ئەوە سە حاڵی حازر ئەمەی تەگەری دواوە هەر دەرنایەت ئەبێ سا بە قەڵەم و چەکوش دەریکەی تا دەریکەیت و بوشی چەوریکەیت و جا بیبەستیتەوە. وەستا جەمال جگە ئەمە ئەمە بەشێکی تریەتی کە پێم وابێ لە بازاڕا تاسی پێ ئەڵێن بەڵێ بۆ سیستەمی وەستێنەری ئۆتۆمبێل. بەڵێ. یانی جگە لە فلنجەش ئەم بەشەش هەیە بۆ وەستاندنی ئۆتۆمبێل؟ بەڵێ ئەمە بۆ بەشی دواوەیە. پێشەوەی فلنجەکەی دواوە. هەموو سەیارەیەک نییە بەعزە سەیارەیەکمان هەیە لە جیاتی بانسی دواوە ئەمەی هەیە تاسی دواوەیە پێی ئەڵێن تاسی دواوە بانسەکانیشی قەوسە ئەو بانسانە قەوسە لێرەیە حەرەکەتی ئیستۆپەکە لەگەڵ ئیستۆپی پێشەوە ئیستۆپە گرێ ئەم ئیستۆپەکە ئەیگرێ خوارە بێ ئێستا ئەمە حاڵی حازر ئەمە لچێکی دروست کردووە ئا لێرەیە. یانی بە هەمان شێوەی فلنجە ئەمیش پێویستی بە تۆڕنە هەیە. ئەمیش پێویستی بە تۆڕنە هەیە عەینەن هەمان عەینەن شێوە عەینەن شکڵ. ئەمە لێواری هەگرتووە، ئەم لێوارە ئەبێ بە هیچ شێوەیەک لە کاتێک کە بدەوێت دەریکەی دەرنایەت، کە دەریشی کرد زۆر بە ناڕەحەت دەرێت، یان ئەبێ time ەکە داگریت، time ەکە ئاخر دەرەجە دایەیتەوە ئینجا ئەمە یەتە دەرەوە، دوای کە هاتە دەرەوە نابێ داینێیتەوە ئەنێ بە ئەو لێوارەی هەیە، ئەبێ بینێری بۆ لای ئێمە، ئێمە ئەم لێوارەی بۆ لێکەینەوە یان کامل تۆرنەی کەین. کامل تۆرنەی کەی. کامل تۆرنەی کرد ئونجا ئەیخەیتەوە شوێنی خۆی. ئێمە ئێستا ئەمە ئەم دیوە و دیوی عەینە شت پاکراوەتەوە هیچی پیسی پێوە نەماوە ئەمانەی هەمووی پاکراوەتەوە ئەمە ئینجا ئەخرێتە سەر ئەم جیهازە ئاوەکو ئەو ئەخرێتە سەر جیهازە بەس قەڵەمەکەی جیاوازترە قەڵەمەکەی قەڵەمی ئیش بەڵێ ئەو لە دەرەوە نییە لە ناوە هەڵێگرێ قەڵەمی جیاوازترە ئێمە هەردوو نوع جیازمان هەیە هەردووکی یەک جیازە بەس ئەوەیە هەردوو شێوازەکە بەکارێنێ هەردوو شێوەکە ئیشەکەی تیا ئیشەکەی تیا ئەکرێ ئەمە ئێستا بەستومانە حازرمان گدۆ بۆ تۆرنەگرنی تاسی دواوە ئەمە ئەو فلنجەیە بوو کە خوار بوو ئەم دیوە دیو ئێستا هیچی خواری تیا نەماوە ئەمە هەر هەمووی عەدل بۆتەوانێ ئێستا ئەمە حازرە بۆ بەستنەوە لە سا خواری تیا نەماوە بە هەموو شێوەیەک هیچ شێوەیەک خواری تیا نەماوە. هەر پارچەیەکی ئۆتۆمبێل کە دروست دەکرێت بە شێوەیەکی زانستی لێکۆڵینەوەی لەسەر دەکرێت و هەروەها بۆ کاتی خراپبوونی ئەم پارچە یاخود گۆڕینی چەندین ڕێنمایی بڵاو دەکرێتەوە کە دەدرێت بە کەسانی شارەزا و پسپۆر لەو بوارەدا. ئێمەش دەچینە لای وەستا بەیار کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن بۆ ئەوەی باسی چۆنیەتی گۆڕینی بانس بە شێوەیەکی زانستی و هەروەها هۆکاری خراپبوونی فلنجە و کاتی گۆڕینی بانسەکانمان بۆ بکات. وەستا بەیار ئەم بەشەی کراوەتەوە با بڵێین ئەم تەگەرە ئێستەوە بە ڕوونی دیارە ئەم قاعیدەی بانسەکە و بانسەکانە لە ئۆتۆمبێلە جگە لەم بەشە با بڵێین جگە لەمە چ پەیوەندییەک هەیە لە نێوان ئەمە و ڕۆن ئیستۆپ و ABS و هەمووی بەگشتی لە سیستەمی وەستێنەری ئۆتۆمبێلە؟ خۆی بەگشتی سیستەمی وەستێنەری ئۆتۆمبێل سیستەمێکی هایدرۆلیکییە کە بەهۆی جۆرێکی تایبەتی هایدرۆلی کە پێڵێن ڕۆن ئیستۆپ بەهۆی هێزی پاڵنانی پایدەرەکەوە کە هێز دەگۆڕێ بۆ پەستان و پەستاوتنی ئەم فلەنجە بێت ئەوەی هێواشبوون و دواتر وەساندنی ئۆتۆمبێل. و سیستەمەکە پێکهاتووە لە چەندین بەش کە سەرەکیترین بەشەکانی بریتییە لە ڕۆنی ستۆپ و چەندین بەشی تر لە ناوە و دواتر دەگەڕێینە سەر بانسەکان و فلنجەکان. ئێستا ئەگەر باسی بانس و فلنجەکەی قسێک هەیە لە بازارە ئەڵێن جامبوونی پیم کە زۆر لە ئۆتۆمبیلەکانە هۆکاری خراپبوونی بانس یان خراپبوونی فلنجەیە یان جامبوونی تەگەرە. ئەو پیمانە چین؟ با بڵێین ئەگەر ئێستا لەم قاعیدەیا باسی بکەین هۆکاری جامبوونی ئەو پیمانە کامەیە؟ بە جامبوون ئێمە لەم تەگەرانە دوو جامبوونمان هەیە جامبوونێکیان بریتە لە جامبوونی ئەم پیمانە جامبوونێکیشان بریتە لە جامبوونی پستنی سەرەکی دیسکەکان کاریەکە هۆکاری تایبەتی خۆی هەیە ئەم جامبوونی ئەم پستنانە بۆی دروستبوونی ژەنگ و کلس کە ڕۆنیستۆ بە مروری زەمان شێ هەڵدەمژێ دواتر لە ناوە ئەو بستنەی ناوە بەڵێ ئەم بستنەی ناوە جام دەبێت ئەم بستنە کاتێک کە پێ لە پایدەری ستۆپ دەنێ ئەم بستنە بە شێوەیەکی سربەست ناتوانێت جوڵەکە و بێتە دەرەوە و فلنجەکە بوشێت ئەمە بێتە هۆی نەمانی ئیستۆپ و کەمبوونەوەی ئیستۆپ. حاڵەتێکی ترمان هەیە جامبوونی ئەم دوو پیمەیە کە ئەمە دەوریان چییە؟ کاتێک کە ئیستۆپ دەکەی بانسەکان فلنجەکە ئەوشن دواتر کە پێ هەڵدەگری ئەمە ئیشانەوەی بانسەکان ئەگەڕێنەوە. ئەمەش میکانیزمی کارکردنەکەی بەهۆی چەوریەوەیە کە گریسی تێدایە بۆیە پێویستە لەگەڵ هەر بانس گۆڕینێکە ئەم بستنانە دەربهێنرێت و ئەم گریسە کۆنە پاک بکرێتەوە بە سپرا و دواتر گریسی تایبەتی کە پلەیەکی گەرمی بەرزی هەبێ پێڵێن گریسی حراری لە بازار ئەوەی بۆ بەکاربێ و بۆی تووشێ و حاڵەتە نەبێ. واتە شێوازی زانستیەکەی ئەوەیە لە کاتی هەر گۆڕینی هەر تاقمە بانسێکە یان فلنجەیە تەنها ئەوە پێویست نییە بانس بگۆڕی و تەواو ئەبێ ئەم پیمانە دەربکرێ جوان ئەم پیمانە پاک بکرێتەوە گریسی حراری تێ بکرێ و ئەو کاتە دابنێتەوە بۆ ئێمە جام نەبێت. بە دڵنیایی ئەمە کاتێک کە جام بوو کاتێک کە تۆ ئیستۆپت گرت ئەمە جامە بێت ئەمە جام نییە بەڵام ئەمەش پێویستە ئەم گریسە بگۆڕدرێ. چونکە لەمە تێپەڕی وشکە بێتەوە ئەمە جامە بێ کە جام بوو کاتە ئیسۆبت گر بانسەکان ناگەڕێتەوە و بۆ هەمیشە بانسەکان بەر فلنجەکە دەکەوێت گەرمیەکی زۆر زۆر دروست دەبێ کە لە دەرەنجاما یان فلنجەکە ئەتەقێ یان بانسەکە خۆی ئەتەقێ. یاخود تەگەرەکە بە ڕادەیەکی وا گەرمە بێت کە بەر ئاوکە و ڕاستەوخۆ فلنجەکە تووشی خواربوون و هەنێ حاڵەتی میکانیکی و کیمیاییە بێ. شتێکی تر هەیە لە بازاڕا کاتێک کە تازە بانس ئەگۆڕن لە کاتێکا کە بانسەکە هی خۆیەتی هەمان شکڵ و هەمان شێوازەکە بۆی دانراوە یان هەمان قیاسە کە پێویستە بۆ ئۆتۆمبیلە بەکاربێ بەڵام دێن لەم سەری بەشی سەرەوەی بانسەکانە دوو پارچە ئاسن یان دوو پارچە تەنەکە یان دوو قەید ئەبڕن و بە سلیکۆن بۆی دائەنێن. ئەمە لە ڕووی زانستیەوە ئایا شتێک هەیە بۆ چارەسەری ئەوە؟ لە ڕووی زانستیەوە هیچ زانستی نییە و هیچ شیاو نییە چونکە هەموو ئۆتۆمبیلێک هەموو کۆمپانیایەک بانسێکی تایبەت بە خۆی هەیە کە دیزاینی بۆ کراوە بەپێی dimension بەپێی ئەستوری بەپێی درێژی بەپێی ئەم چکڵانە و لە بەرامبەردا لەم قاعدەیەدا ئەم تەلەی بۆ داناوە کە بانسەکە بە شێوەیەکی دروست لێرە دادەنیشێ و هیچ جوڵەیەکی نییە. لە حاڵەتێکا نەبوونی ئەم تەلانە باسە هەنێ حاڵە ڕووی داوە کە بەهۆی تەلێکی تر یان بەهۆی سلیکۆن و دادەنرێ هیچ زانستی نییە یاخود بانسێکی تر دانی ڕاستە ڕەنگە شکڵی وەک ئەم بانسە بێ بەڵام ئەم چکڵە بچووکتر بێ درێژتر بێ هەچ حاڵەتێ بێ تۆ لێرەوە چارەسەریکەی بۆی هیچ زانستی نییە و دەرەنجامی خراپێ بێت چونکە جاری وایە ڕەنگە دەرچێ یاخود تەقەتەق دروستەکە یا هەر کێشەیەکی تر بێ کە هیچ زانستی نییە و ناکرێ بەو شێوە بانس واتە باشتر وایە ئەو تەنەکەی خۆیان هەر بۆی داننرێ یان ئەو قاعدە ئەو پەرچەی کە بۆی دانراوە لە شەریکەوە ئەمەی بۆ دابنرێتەوە وایە؟ تاکید بە تاکید ئەم پەرچەی شەریکە قابلی ئەوە نییە گۆڕانکاری تیا بکرێ ئیلا ئەمەی کە کۆمپانیا خۆی دایناوە ئەم پەرچە لێرە بێت مەسەلەن گە لە حاڵەتێکە ئەمە نەمێنێ ون بێ بکەوێ هەرچێ بێ پێویستە تۆ پەرچێکی لەمەی بۆ پەیداکەیتەوە نەوەک بە پارچەیە تەنەکە یان بە لاسیکێ یان بە چووکە تەنانەت ئەگەر تەنەکەیەکی تریشی بۆ دانی بە شێوەیەک بێ کە مەزبوط بێ تا ڕادەیە بەڵام دانانی سلیکۆن لاسیک چکەمە گەرمە بێ ئەچێتە پلەیەکی گەرمی زۆر بەرزە جاری ئەچێتە سەروی 100 پلەوە تایبەتەوەی توانەوەی ئەم لاسیکە. خۆشەویستان ئەم دوو پارچە ئاسنەی کە بە بانس ناودەبرێت ژیانی چەندین کەس بگرە ملیۆنان کەس بەسراوە بە خراپی و باشی ئەم بانسانەوە. ئەگەر خۆتت خۆشەوێ و ئۆتۆمبیلەکەت خۆشەوێت هەمیشە گرنگی بە بانس و فلنجەی ئۆتۆمبیلەکەت بدە هەتا دوور بیت لە ڕووداوی نەخوازراو هەتا دوور بیت لە کارەسات و لەدەستدانی گیانی خۆشەویستان یاخود ئۆتۆمبیلەکەت. لەم بڕگەیەدا باسی بەشێکی وەستێنەری ئۆتۆمبیلمان کرد سیستەمی وەستێنەری ئۆتۆمبیل کە بانس و فلنجە بوو لە بڕگەی ئایندەدا ئینشاڵا گرنگی ئەدەین بە تەواوی سیستەمەکە و سیستەمی ABS و گۆڕینی ڕێۆن ئیستۆپ و دەبۆ و power ی ئیستۆپەکە تا بڕگەی ئایندە خواتان لەگەڵ.